لو براو شاوان دمرم أرض وای خورت هوا براو شاوان دمرم أرض وای خورت هوا هزار نبرد لو روجای الغیل دست کراوا او شاوانی باز دکم امش بو باوشی زاوا او گلای دکم اگر دیاری نداوا او گلای دکم اگر دیاری نداوا دای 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 لبریا گل لبریا راسی کردی لبریا لبریا گل لبریا راسی کردی لبریا دارم مروا و خیابان سرفوش ناده بسریا او چنده چه بسیران سرفوش ناده بسریا زربرس گوڵەکەی بەکرێجۆ سەرتیب تیپە قاچاقچی سەرتیب بۆ گوڵەکەی بەکرێجۆ سڵاوی دەبێت هەر بژی کاتە سەرتیبی قاچاقچی تیرەکردم خدایە هاتە دەرچێ دەڵایە تیرەکردم خدایە هەکرەنجەی لەیلایە بۆ سەرتیبی قاچاقچی لەی دەوناچێ بەزایە هەر بۆ کوردرانە ئەو بەندانم نەدا پایەدار بێ ماما خەڵاتی بەمەندایە لەبیری ناکەماکۆ بەبرای گەورەم دانایە هەر بۆ ئاکۆ بریتانی بۆی بڵێم لەو هەوایە بۆ خۆی و براو کەسی هەرچی لە خزمەدایە پایەدار بێ ماماکۆ بۆ من پشت و پەنایە لەگەڵ ماما ئارامە بۆ ئارامی گەرمیانی دەگەرمیانی دەگەرمیانی بۆی بڵێم لەو هەوایە پایەدار بێ لەناوە ئەو بووکە ئەو زاوایە هەر بۆ عەلی چاوشینە هەر بۆ عەلی چاوشینە لە سوریان بەمەندایە بۆ محەممەد دەڵاغازی لەی دەوناچێ بەزایە دەک پایەدار بێچۆبی بۆی بڵێم لەو هەوایە دەک پایەدار بێچۆبی بۆی بڵێم لەو هەوایە هەموو لەی دەم لە چەپڵە ئەوەی دۆستی زاوایە هەر بۆ عێلبانی ژانی ئەوەی لێرە وەزایە بۆ عێلەکەی بانی وانەیە سڵاو لە عێلبانی جان بۆی بڵێم لەو هەوایە عێلەکەی بانجانی دەستیان بامەندایە سڵاو لە عێلی گەرمیان ئارام لە حزن وەستایە بۆ ئارامی گەرمانی دەگەرمانی دەگەرمانی بیپارێزی خوددا کاکی چۆپی هەڵبەڕە کاکی چۆپی بیرەرزێنە بۆی بەڵام لەو هەوایە پایەدار بێ گەیلانی بەندەی لە خزمەتدایە پایەدار بێ گەیلانی بەندەی لە خزمەتدایە هەر بۆ ئاکۆ براکانی هەرچی لێرە وەستایە سڵاو لە براکانی دەسوریان بامەندایە ود شكاري خامة درد بالأمال ما مروني ود شكاري خامة برقر ذن ذمرم الله يمغزب آدامة وتي فقط شخصية فرخين يا براما هر نفر يا أبيبا وريد أقري خامة هر نفر يا دريكا وريد أقري خامة برلا بريا قول لا بريا راسي كردي لا بريا لا بريا قول لا بريا راسي كردي لا بريا لو شد جاب خيابا كرفوشنا دبصريا دار مروة وخيابا كرفوشنا دبصريا بابی زاوا سڵاو لە بابی زاوا بۆ هەموو میانە بەڕێزەکان هەر بژی باوکی زاوا جواني لسر تختك دايني جارو بالي مرواني ابوكو وزايا ميكش البرسيماني ابوكو وزايا ميكش البرسيماني هربو علي سجنا بندي ببرنيواني هربو علي ساوشنا خوش ويسي برزاني هاي الدار بين ناوي وعاكوي بريتاني بصلامتي سرتيبا وسرتيبي قاچاشي خوش ويسي امواني همو ليدن لشبلا دستوري ماماكويا ويدلي امتابعاني دار بين ناوي صلاو لعيل قيلاني صلاو لعيل قيلاني بگزانه لای بازیان دنگولی خاشی تکیه بگزانه لای بازیان دنگولی خاشی تکیه ناری من نایت در چاوم کل بالریا ناری من نایت در چاوم خیل بالریا الله یا بریاد گیلانی میادی زورم پیا ما مصابر زانا